دیو اندامانی انجمنی نوێنرانی عراق و مامۆستایان پەیمانگەی تەکنیکی حەویجە لە ناحیەی پردێ کرایەوە. هاوکات پەیمانگەی تەکنیکی داخوق بۆ ساڵی خوێندنی 2016-2017 بەڕووی زیاتر لە 200 خوێندکاری ناوچەکە کرایەوە. لە دوو مەراسیمی جادا دوو پەیمانگەی تەکنیکی لە ناحیەی پردێ و قەزای داخوق کرانەوە. ئەو پەیمانگەی لە پردێ کرایەوە لە بنەڕەتدا پێشتر لە حەویجە بوو. بەهۆی شەڕی داعشەوە ماوەی دوو ساڵە با شێوەیەکی کاتی گواسترا بوو بۆ نێو بینای پەیمانگەی تەکنیکی کەرکووک. بڕیاریشە دوای ساڵێک ئەو پەیمانگایە ببێت با پەیمانگەی پردێ لە پێناو زیاتر خزمەتکردنی هاوڵاتیان و بەتایبەتی خوێندکارانی ناوچەی پردێ و دەوروبەری. هەمانکات لە قەزای داخوق پەیمانگەیەکی تەکنیکی کرایەوە و بەشەکانی بە بازارکردن و کارەبە و ژمێریاری لەخۆ دەگرێت. پەیمانگەکە بەشێکە لە پەیمانگەی تەکنیکی کەرکووک و زیاتر لە 200 خوێندکاری ناوچەکە ڕووی لێ دەکەن. يعني براسي راس انا اوكي نايم بيمانجاي حيوزيه بلان خوي بخوي اما بدايتي كبو ما حدش يسر بخوي بناي التون كوبريا بلان تمرزي جديده عجبته الرجي خنكاري بقاعده سياسات بسروا تماشا كان بو يصال عنده ما حدا كسر بخوي بول بقريد بهمان شواز امر كردنوي ما حدا يجي لا داقوق هاستاين بكردنوي دو موقعي معهد تكنيكي لالتون كوبري ولا بابلين قزاي داقوق ام دو موقع طبعا جيش نازيه بكردنوي هم لا انا كانوا هاوكاري رئيس هيئه بغابوا هاوكاري جنابي كاك اسو جنابي دكتور نزم الدين كريم زور سباسي اكين كهستان بيرمتيدان مام بكردنوي ام دو موقع بيشتل لسر راس باردي بريز اسو ما من دو سري مضمندي كركوك وبمتابعو وداتشون اما لبرلمان عراقي تواني مان بقينا ويكا دو محد ليك روشكا لكركوك كريتو ما حد داقوق وما موقع ما حد حيوي جاش كاويش بو خلقي برديا سوليدا بيت يارا جرينجي واهميتي ام دو ما حد الزورا ولا همان كاتا ناميكي راس تقيني بو هموان كامنية مسقام جيري ام ناوتشانا با هيزو بازو هيزي بيشنوي كردستان كون راو بدز بي وبو هيزكاني اسايش وبوليس كامنيتي ام ناوتشي لاستويانا ئامادەبوونی کردنەوەی پەیمانگاکان وێڕەخستنە ڕووی گرنگی کردنەوەی پەیمانگەی تەکنیکی لە ناحیەی پردێ خۆشحاڵی خۆیان نیشاندا و بە هەنگاوێکی گرنگ وەسفکرا. لە وتەیەکیشدا دکتۆر ئەمیر خواکەرم قایمقامی قەزای داقوق وێڕای دەربڕینی خۆشحاڵی خۆی بە کردنەوەی پەیمانگاکە لە قەزای داقوق ڕۆڵی پێشمەرگە قارەمانەکانی بەرز نرخاند کە لەسای ئەواندا ناوچەکە ئارامە. دەستخۆشی لە سەرجەم ئەو بەڕێزانە ئەکەم کە هاوکارمان بووە لە بەڕێز پارێزگاری کەرکووک کاک ئاسۆ سەرجەم لایەنەکان کاک شوان کاک ڕێبوار آلا خان دکتۆر عباس دکتۆر عبدل کاظم دکتۆر عیسام ئەو لیژنەی کەوا کارمان کردووە هەمومان پێکەوە بۆیە داوای لێبوردنەکەم ئەگەر ناو کەسێکم نێ نابێ دیارە ئەمە یەکەم جارە لە مێژووی قەزای داقوقا پەیمانگایەک ئەکرێتەوە ئەم پەیمانگایە هەنگاوێکی زانستیە هەنگاوێکی زانستی ئەکادیمیە ئێمە داواکاوین ئەم مەعهەدەی سەبەناو مەعهەدی تەکنیکی حەویجەیە مۆقیعی شارۆچکەی پردێ ئینشاڵڵا دەبێتە مەعهەدێکی تایبەت بەناو شارۆچکەی پردێ ئومێدەوارین لە جیهاتی مەعنی کە هاوکارمان بن بتوانن زیاتر ئەم مەعهەدە ببنە پێشەوە کردنەوەی ئەم دوو پەیمانگایش لە کاتێکدایە کە خوێندکارانی ئەو ناوچانە ڕوو لە شاری کەرکووک و شارەکانی دیکەی عراق دەکەن بۆ درێژدەدان با پرۆسە خوێندن بەڵام بەکردنەوەی ئەو دوو پەیمانگایە لە پردێ و داقوق کار ئاسانی بۆ خوێندکارانی ئەو ناوچانە دەکات هاوکار مستەفا کەناڵی ئاسمانی کەرکووک.